وەکو بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی، وەکو خۆمان خەزان و تەنکیەکانی بەڕێوەبەرایەتیمان بەشێکمانەیە، بەشی تەنکیەکان هەموو 3 بۆ 6 مانگە تەنکیەکانی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی بە شوێن و پاکەکەن و بە دواداچوونی بۆ بکەین لەلایەن ئەو لیژنەوانەیە. بۆیە گرنگە هاوڵاتیانیش هەموو ساڵێک 3 بۆ 4 جار تەنکی سەربانەکانیان پاکەن و بۆی دووربن لە نەخۆشی خۆیان و ماڵ و مناڵیان. هەروە زۆر گرنگە کە تەنکیەکانیان سەرقاپی بۆ دابنێن لە برۆی چەنە حاڵەت لەوەچێت هاوڵاتیان توش بوونێت ناوانێ لە برۆی تەنکیەکانیان سەرقاپی پێوە نییە. بۆیە ئێمە بەردەوام ساڵانە ڕێنمایی هاوڵاتیانەکەین کە ئەو ڕێنمایانی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی جێبەجێکەن بۆی دووربن لە هەموو نەخۆشیەکان. وەکو بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی تاقیگەمان هەیە، تاقیگەی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی، هەروەها تاقیگەی تەندروستی سلێمانی، ئەوانیش پشکنین بۆ ئاوی بەرهەماتووی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانیەکەین. ئێمە وەکو خۆمان زۆر دڵنیاین لەو ئاوی کە بەرهەمێنین، ئەگەر گرفتێک هەبێت لە ئاوەکە، ئەگەر کێشەیەکی تیا هەبێت، ئەمە تەندروستی هاوڵاتیانمان بەلاوە گرنگترێکە. لەبەر ئەوە ئەگەر بزانین گرفتێک هەیە ئەو ئاوە پیساریان نەشیا بخواردنەوە پرۆژەکە ئەوە سێنین. بۆیە هاوڵاتیانیش گرنگە لەسەریان کە ئەو تەنکیانێک هەیەە بە پاکی ڕایبگرن.